خوایە گیان چۆن ئێمەت لە ماڵەکەی خۆتا کۆ کردەوە ئاوەهاش لە بەهەشتا بە دڵخۆشی کۆمان بکەیتەوە یا رب العالمین ئامین. خۆشەویستان، خوای گەورە ناز و نیعمەتی زۆری بەسەر ئێمەدا ڕژاندووە. گەورەترین ناز و نیعمەتی خوای پەروەردگار بەسەر ئێمەوە ئەو ئیسلامە پیرۆزەیە، ئەو دینداری خواپەرستەیە کە خوای گەورە بە ئێمەی بەخشیوە و ملیارەها کەسی لێ مەحروم کردووە. هەر کەسێک شایستەی ئەوە نەبێ خوا هیدایەتی بدا، خوا هیدایەتی نادا. بۆیە خوای گەورە چەند شوێنی قورئانە دەفەرمێ ئەوەی کە بمەوێ هیدایەتی ئەدەم. کاتێک کە تۆ خوای گەورە هیدایەتی داوی، دیارە خوای گەورە دەیەوێت تووشی خێر و خۆشیت بکا، بە کەمی مەزانە. لە حەدیثێکی صحیح مسلمدا هاتووە یەکێ لە سەحابەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ئیمامی ئەبو هورەیرە ڕەزای خوای لێبێت، باسی بەسەرهاتی خۆی و دایکیمان بۆ دەکات کە لە صحیح مسلمدا هاتوو. دەفەرمێ من بانگەوازی دایکم دەکرد بۆ ئیسلام. دایکم بتپەرست بوو، بتی دەپەرست و مشریک بوو. دەفەرمێ هەرچەندێ نەسیحەت و ئامۆژگاری دایکم دەکرد سوودی نەبوو. دایگیان مسلمان بە، دایگیان واز لە عیبادەتی غەیری خوا بهێنە، دایگیان بت مەپەرستە، خوا بپەرستە، ئەڵڵا بپەرستە. بەڵام دایکم بە قسەمی نەدەکرد. ڕۆژێکیان ئامۆژگاری خێری دایکی خۆم کرد. دەفەرمێ کۆمەڵە قسەیەکی بەرامبەر بە پێغەمبەری خوا کرد صلی الله علیه وسلم، زۆر بەلامەوە ناخۆش بوو. هەندێک قسەی ناخۆشی کرد بەرامبەر بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. لەگەڵەوەدا کەوتی مسلمان نابم، کۆمەڵە قسەیشی بە پێغەمبەری خوا کرد صلی الله علیه وسلم. واتە شتانێکی و دەربارەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زۆر پێم ناخۆش بوو. کەواتە ئینسانی ئیماندار پێی خۆشە خەڵکی خوا بناسێ، ڕێگای خوا بگرێ. ئەوەتا ئامۆژگاری دایکی دەکات، دایکیان بگەڕێرەوە بۆ لای خوا. دەفەرمێ کاتێک کە گوێم لێ بووە قسە ناخۆشانی بەرامبەر بە پێغەمبەری خوا کرد صلی الله علیه وسلم، هاتمە خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، من دەگریام، بە گریانەوە هاتم بۆ خزمەتی خۆشەویستی خوا صلی الله علیه وسلم. وتم ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، من بانگی دایکم دەکەم بۆ ئیسلام، ئامۆژگاری خێری دەکەم، بەڵام بە قسەم ناکا و پشتم تێکات. بەڵام ئەمڕۆ بانگی دایکم کرد بۆ ئیسلام بۆی مسلمان بێت، بەڵام کۆمەڵە قسەیەکی بەرامبەر بە تۆ کرد زۆرم پێ ناخۆش بوو. بە گریانەوە ئیمامی ئەبو هوڕەیرە ڕەزای خوای لێ بێ باسی ئەوە دەکات کە دایکم بە قسەم ناکات، لەگەڵەوەشا کۆمەڵە قسەیەکی ناخۆشی بەرامبەر بە تۆ کرد. بۆیە ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، من داوام لە تۆ ئەوەیە لە خوای گەورە بپاڕیتەوە کە هیدایەتی دایکم بدات، کە دایکم ئیمان بڕواتە دڵێەوە. ئەو بەدەست خوایە، هیدایەت بەدەستی هیچ کەسێک نییە. پێغەمبەران سەلامی خوایان لەسەر بێ نەیانتوانی هیدایەتی ژنەکانیان، باوکیان، مناڵەکانیان بدەن، ئەوەی کە خوا نەیویست بێ لە دەسەڵاتی هیچ کەسێکان نییە. ئیبراهیم سەلامی خوای لەسەر بێ هەرچەندێ هەوڵی دا باوکی موسڵمان بێ، بە کافری مرد. نوح سەلامی خوای لەسەر بێ هەوڵی دا کوڕەکەی ئیمان بهێنێ، بە کافری بخنکا. مەرج نییە ئەگەر کەسێک خۆی باش بوو، مناڵەکەی خراپ بوو، خێزانەکەی خراپ بوو، یەکسەر تاوانباری بکەی. لەوانەیە زۆر هەوڵی دابێ لەگەڵ دایک و باوکیا، لەگەڵ منداڵ و کچ و کوڕەکەیدا، بەڵام بە قسەیان نەکردبێ. کە تۆ ئامۆژگاری کچەکە و کوڕەکە و دایک و باوکت کرد، ئەگەر بە قسەی شتت نەکەن تۆ گوناهبار نابیت، تۆ ئامۆژگاری خۆت کردووە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کاتێک گوێی لە ئیمامی ئەبو هوڕەیرە بوو بە گریانەوە دەڵێ ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، دوعای خێر بکە خوا دایکم هیدایەت بدات. خۆشەویستی خوا صلی الله علیه وسلم فەرمی خوایە گیان هیدایەتی دایکی ئەبو هوڕەیرە بدە، هیدایەتی دایکی بدە. سبحان الله. یەکسەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دوعای کرد، بەڵام بزانین دوعاکە کاریگەری چۆن دەبێت. ئیمامی ئەبو هورەیرە ڕەزای خوای لێ بێ داوا ئەکا لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە خوا بپاڕێتەوە، نافەرمی ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دایکم هیدایەت بدە، چونکە هیدایەت بەدەست پێغەمبەری خوا نەبوو صلی الله علیه وسلم. نەیتوانی ئەبو تالیب موسڵمان کە، نەیتوانی ئەبو لەهەب موسڵمان کە، چونکە خوا هیدایەتی نەدا. سەحابە دەیان فەرموو تۆ لە خوا نزیکی ئەی پێغەمبەری خوا صلی الله علیه و زیندوش دروستە بە کەسێکی زیندوو بڵێ دوعای خێر بکە، بەڵام دروست نییە بە مردوویەک بڵێ ئەمە لە خوا نزیکە با دوعام بکە، ئەوە شیرکە. مردوو نە گوێی لە تۆی و نەتوانێت دوعا بۆ خۆشی بکات نە بۆ تۆش. بەڵێ دەفەرمێ کاتێک کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەم دوعای کرد فەرمی خوایە گیان هیدایەتی دایکی ئەبو هورەیرە بدە. ئەفەرمێ منیش کە گوێم لەم دوعایە بوو یەکسەر هەواڵێکی خۆشم پێ بوو وەکو مزگێنیە بۆ دایکی خۆم، کەوتمە ڕێ بەرەو ماڵ. بزانە مەسافەی ماڵی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لەگەڵ ئەبو هورەیرە چەندێک بووم لە یەک شوێن، هەردووکیان لە مەدینە بوونە، مەسافەیەکی کەم بۆ بێگومان. بەڵێ دەفەرمێ هاتم گەشتمە بەر دەرگا، بەر دەرگای ماڵ خۆمان، تەماشا دەکەم دەنگێک دێ، دەنگی ئاو دێ، ئاو ئاو کەسێ خۆی بشۆرێ دەنگی دێ ئاو، کاتێک ئاوەکە دەڕژێنی. کاتێک کە دایکم گوێی لە دەنگی من بوو وتی ئەبو هوڕەیرە لە جێی خۆت بوەستە مەیە ژوورەوە، چونکە دایکی خۆیە شۆرد. دەفەرمێ گوێم لە دەنگی ئاو بوو، ئاوێک کە مرۆڤ کاتێک خۆی دەشۆرێ ئاوەکە دەنگی دێ دێتە خوارەوە. دەفەرمێ دایکم خۆی شۆرد، جلی کردە بەری و هاتە دەرەوە و دەرگای بۆ کردمەوە، دەرگاکە داخرابوو. دەرگای بۆم کردەوە وتی ئەشهەد ئەن لا ئیلە ئیلا الله و ئەشهەد ئەن محەممەدا عەبدوه وڕەسوله. سبحان الله، یەکسەر مسلمان بوو. ئەبو هورەیرە دڵسۆزی دایکی خۆی بوو ڕەزای خوای لێ بێ، بەڵام پێغەمبەری خوایش صلی الله علیه وسلم یەکسەر دوعاکەی قبوڵ بوو. سبحان الله، خوای گەورە چی ڕێزێکی لە پێغەمبەران گرتووە سەلامی خوایان لەسەر بێ. خوای گەورە لە مەدحی عیسا پێغەمبەر و یەحیای پێغەمبەرا دەفەرمێ سەلامی خوایان لەسەر بێ، چی دەفەرمێ؟ سەلامی خواتان خوایان لەسەر بێ، ئەو ڕۆژەی کە لەدایک بوون سەلامی خوایان لەسەر بێ، ئەو ڕۆژەی کە مردن سەلامی خوایان لەسەر بێ، ئەو ڕۆژەی کە زیندوو دەبنەوە سەلامی خوایان لەسەر بێ. خوا بەرز دەکاتەوە ئەگەر تۆ بەڕاستی ڕێگای خوا بگریت. دەفەرمێت بەڵێ دایکم شایەتمانی هێنا و موسڵمان بوو بە دوعاکەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. یعنی سبحان الله پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دوعای کرد هەتا ئەبو هورەیرە گەیشتە ماڵ دایکی خەریکی خۆشوەردن بوو، یەکسەر خوای گەورە هیدایەتی دایکی دا. بەڵێ دەفەرمێ ئەمجا هاتمەوە دووبارە بۆ خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، بەڵام بە گریانەوە هاتم بۆ خزمەتی خۆشەویستی خوا صلی الله علیه وسلم، لە خۆشییا دەگریام. وتم ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، خوای گەورە وەڵامی دوعاکەی تۆی دایەوە، دایکمی هیدایەت دا، دایکم شایەتمانی هێنا و وازی لە بتپەرستی هێنا. سەحابەکان ڕەزای خۆیان لێبێ کاتێک کە شایەتمانیان نەهێنا ئیتر باوەڕیان بە غەیری خوا نەئەما. کارەسات ئەوەی ئێمە دەڵێن ئەشهەدو ئەن لا ئیلاهە ئیلا اللە، هاوار لە داروبەرد و قەبرێ دەکەین. خوای گەورە بە تاک و تەنها بناس، شەریک بە خوا بڕیار مەدە. لا ئیلاهە ئیلا اللە واتە هیچ خوایەک نییە، هیچ پەرستراوێک نییە، هیچ زاتێک نییە شایستەی پەرستن بێ، شایستەی ئەوە بێ عیبادەتی بۆ بکەی ئیلا زاتی ئەڵڵا نەبێ. کەواتە خوای گەورە بە تاک و تەنها بناس. چەند جا باسمان کردووە خۆشەویستان، ئەگەر لە شوێنێکا جەنازەیەک دابنرێ، هەموو جارێک خۆم بینیمان جەنازەمان بینی و دانراوە، ئەگەر لەم شوێنێکا سەتەها نەفەر کۆبۆتەوە، نەفەرێک لەو سەت نەفەرە، لەو خەڵکە، لەو 1000 نەفەرە، نەفەرێک بڕاتە پاڵ جەنازەکە و لای تەرمەکە لەگەڵ مردووەکە قسە بکە، بڵێ مردووەکە چیت ئەوێ، داوای چی ئەەکەی، چی ئەڵوەر حاصل، هەندێک قسەی لەگەڵا بکات، گفتوگۆی لەگەڵا بکات لەگەڵ مردووەکە، ئەوەی کە لەوایە هەر هەمووی ئەڵێن پیاوە تێک چووە. بەخوا مەشیەت بۆ تێک چووە لەگە مردووە قسەکە تێک چووە. کەس هەیە بڵێ ئەمە تەواوە؟ کاکە تۆ تەواوی لەگە مردووە قسە مردوو ئاگای لە تۆ نییە. ئێ باشە مردووەکە هێشتا تازە مردووە، جەنازەکەی بە دەرەوەیە بەتانییەکی بەسەرەوەیە، ئەوەی قسەی لەگەڵا بکا و داوای لێ بکا تێکچووە، ئەی ئەو کەسە تێک نەچووە بچێ لە مردوویەک بپاڕێتەوە ئێسک و پروسکیشی ڕزیوە یەک مەترێ زیاتر خۆڵ بەسەریوەیە، ئەی باشە بۆ ئەویان تێکچوو نییە؟ ئەوە کارەساتە. ئەوە ئەقڵی تەواو نیە بەس ئەمەیان ئەمەیان ئەقڵی تەواوە نەخێر ئەمە ئەمە خراپترە لەو زۆر زۆر لەو خراپتریشە چونکە ئەو جەنازەکەشی نەماوە چونکە ئەو خۆڵی بەسەرەوەی نەک بەتانی بەقەد سەتەها و هەزارا بەتانی خۆڵی بەسەرەوەیە کەچی تۆ چی داوای یارمەتی لێکەی دەیوتت لا اله الا الله تەواو سەحابە ڕەزای خوایان لێ وتیان لا اله الا الله ئیتر تەواو کۆتایان بە عیبادەتی غەیری خوا هێنا. نەچوون لەگەڵ لا اله الا اللە دا لە بتەکانی پێشوش پاڕێنەوە. بەڵێ خۆشەویستان ئێمەش با دڵسۆزی ئەو دینەی خوا بین، ئەو دینەی خوا بە خەڵکی ڕابگەیەنین، بتوانین بە ئیزنی خوا خەڵکی بەرەو ڕێگای خوا بەرین، بەرەو ڕێگای خواناسین بەرین، بەرەو بەرەو ئەوە بەرین کە ڕێگای سوننەتی پێغەمبەری خوا بگرێ صلی الله علیه وسلم. ئەم سەحابە ئەوەندە دڵسۆزە دەڕاتە پێ لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەگەڕێتەوە بەلای دایکی دەڕات و دەگەڕێتەوە بەس بۆ ئەوی خوا دایکی هیدایەت بدا دڵخۆشە دەگری دایکی کافرە دەگری کاتێ دایکی مسلمان دەبێ هەر دەگری پێ ناخۆشە بۆ شێوە دایکی بمرێت خەمی لێ دەخوات خەمخۆرێتی. وەڵای برای بەڕێزم ئێمەش دەمانەوێ ئێوە ڕێگای خوا بگرن، ئێمە خزمەتکاری ئێوەین، ئێمە بچووکی ئێوەین، بەڵام دەمانەوێ ڕێگای خوا بگرن. هەر کەسێکیش بە قسەمان نەکا بەخوا خۆی زەرەر دەکات، چونکە قسەی خۆمان نییە، قسەی باوباپیرمان نەنکمان بۆ ئێوە باس ناکەین، دەڵێین خوا و پێغەمبەری خوا وایان فەرموو صلی الله علیه وسلم. ئەوەی بە قسەی ئەوان بکات ڕزگاری دەبێ. هەر کاتێک مامۆستایەکی ئاینی قسەی گیرفانی خۆی پێتان وت بە قسەی مەکەن، بەس کە وتی خوا پێغەمبەری خوا وا فەرمێ صلی الله علیه وسلم تۆ گوێڕایەڵ بە. برای بەڕێزم لە کۆتاییدا دەڵێم بەڕاستی تۆڕە کۆمەڵایەتیەکان شایەتن بەڵگەن لەسەر ئەوەی کە خەڵکی بەڕاستی زۆربەی خەڵکی حەزی بە دینداری نییە. تۆڕە کۆمەڵایەتیەکان بەڵگەن لەسەر ئەوەی ئەو خەڵکە دینداری کاریگەری بەسەریەوە نییە، بڕۆ سەیری کۆمێنتەکانی خوارەوە بکە، ئەو خەڵکە کوا ڕەوشت و ئەخلاق لای زۆربەی خەڵکی دوو لە ڕووی بەڕێزتان، جوێندان، سوکایەتی، قسەی ناشرین، کۆمێنتەکان دەخوێنیتەوە هی خەڵکی بەڕاستی شەرم دەکەی، ئەمە خەڵکی نوێژکەرە، ئەمە کەسانێکە بە ڕۆژوو مانگی ڕەمەزان ئەمە سیفەتیان بێ. ئێ برا با خەڵەتێ بکە، ئینسان با خەڵەتێ بکە، نابێت تۆ بچی حەیای بەری. تۆ غەڵەتەکەی منیش غەڵەتەکەم ئەوی تریش غەڵەتەکە. بوختیانێ بۆ کەسێ بکرێ ڕاست ڕاست بێ یا ڕاست نەبێ. کابرا گوتیان زینایش کرد تۆ جوێنی پێ مەدە کاکە گیان، با زینای کردبێ. پیاوی کوشتووە جوێنی پێ مەدە کاکە گیان. با ڕەوشت و ئەخلاقمان جوان بێ. تەماشا دەکەی خەڵکێکی زۆرێ پێی شەرمە، پێی عەیبە وتار بڵاو کاتەوە، قورئان بڵاو کاتەوە. کاکە بڵاوی ناکەم دوای پێم بڵێن ئیسلامی. یعنی وای لێ هاتووە بڵاوکردنەوەی بابەتی دینی بۆتە شەرمەزاری لای هەندێک کەس. کاکە بڵاوی ناکەم و با نەزانن معاشەکەم نەبڕێ. معاش بۆ بڕێ کاکە، معاش بۆ بڕێ. خۆ لە برسا نامری. ئاوا بمانەوێ ئیسلامەتی سەرخەین، ئاوا بمانەوێ خوا لە خۆمان ڕازیکەین، بێگومان نابێت. با ئینشاڵا دیندار بین، با تۆڕە کۆمەڵایەتیەکان، فەیسبوکەکەمان، ئەکاونتەکەمان دینداری و خواپەرستی پێوە دیار بێ. با بەڵگە بێ لەسەر ئەوەی کە ئێمە ئەهلی دینین و ئێمە نوێژ و ڕۆژ و عیبادەت کاریگەری بەسەرمانەوە هەیە، نەک هەر خەریکی گۆرانی بڵاوکردنەوە بین، خەریکی فلیم بڵاوکردنەوە بین، ئاگامان لە هیچ نەبێ. دیندار بە دیندار لە ڕۆژی قیامەتە خوا محاسبەت دەکات لەسەر شت بە شت کە بڵاو کردوتەوە ئەگەر خراپەکاری تیا بێت والله محاسبە دەکری. با دەزانی ئەم دنیاە هەر ئاو بە ڕۆشنی بۆ تۆ ئەمێنێ و ڕووناک بێ بۆ تۆ، نەبەخوا ڕۆژێک دێت تاریک ئەبێ لێت، ڕۆژێک دێت لاشەت لە جوڵە دەکەوێت، ڕۆژێک دێت بەرەو پرسیاری ناوگۆڕ دەڕۆی، بەڵام ئایا چیت ئامادە کردووە بۆ ڕۆژە؟ با ئینشاڵڵا دڵسۆزی ئەو ئیسلامە بین، دڵسۆزی ئەو خەڵکە بین، خەڵکی فێری دینداری بکەین، با ڕێگای خوا بگرین. ئەمڕۆ یا بەیانی دەمرین، بەڵام شتێکمان ئامادە کردووە بۆ قیامەتی خۆمان کە مردیشین گەڕانەوەمان نییە بەخوا. ئیمامی ئەبو هورەیرە ڕەزای خوای لێ بێ نموونەی ئینسانی ئیماندار و بەتەقوا بوو، نموونەی کەسێک بوو کە دڵسۆز بوو بۆ ئەو دینەی خوا، حەزێکرد هەموو خەڵکێک دیندار بێ، هەموو خەڵکێ خواپەرست بێ. ئەگەر ئێمەش ئاوا بووین ئینشاڵا لە دنیا و قیامەت دڵخۆش ئەبین. وەڵڵا گەورەترین شانازی، گەورەترین فەخر ئەوەیە کە ئینسان خزمەتکاری ئەو دینەی خوا بێت. وەڵڵاهی ژیان لە پێناو خوادا، ژیان بۆ خوا، بۆ ڕەزامەندی خوا زۆر قورسە. دەیەها شتێ حەزت لێیەتی لەبەر ترسی خوا نایکی. وەڵڵا دڵنیا بە خوا پاداشتێکی زۆر گەورەت ئەداتەوە بۆیە دەفەرمێ ولمن خاف مقام ربه جنتان ئەوەی لە خوا بترسێ دوو بەهەشتی بۆ هەیە دوو بەهەشتی گەورە و فراوان نەک بەهەشت دوو بەهەشتی بۆ هەیە خوا دەزانێ هەر بەهەشتێکی چەندێک گەورەیە. واتە لە خوا بترسین تەقوای خوا بکەین دیندار بین شەرم نەکەین لەوەی کە پەیامی خوا بڵاوکەینەوە. مولحیدێک، بێدینێک پێی شەرم نییە بابەتەکەی خۆی بڵاوکاتەوە. کەسێک لەگەڵ مەیمونێکا، لەگەڵ ئاژەڵێکا، لەگەڵ بوکەڵەیەکا، لەگەڵ دیوارێکا زەواجەکا پێی عەیب نییە بڵاوی کاتەوە، تۆ پێت عەیبە؟ پیاوێ لەگەڵ پیاوێکا زەواجەکا نعوذ بالله پێی عەیب نییە بڵاوی کاتەوە، تۆ پێت عەیبە باسی قورئان و حەدیث بکەی؟ کەسێک پێی عەیب نییە قسەی بێمەعنا بڵاوکاتەوە دلۆڕی بەڕێزتان، بەڵام تۆ پێت عەیبە باسی دین بکەی، پێت عەیبە قورئان بڵاوکەیتەوە، وتار بڵاوکەیتەوە، با خەڵک بزانێت تۆ کەسێکی دینداری، ئەو نوێژ و عیبادەت کاریگەری بەسەرتەوە هەیە. با لە ڕۆژی قیامەتا بەڵگەیەک هەبێ کە تۆ بەڕاستی دینی خوات بڵاو کردوێتەوە. لە کۆتاییدا دەڵێم خوای گەورە دەفەرمێ ومن احسن قولا ممن دعا الى الله وعمل صالحا وقال انني من المسلمین. قسەی کێ هەیە باشترین قسەیەک؟ خوای گەورە دەفەرمێ قسەی هیچ کەسێک بەقەت ئەو قسەی ئەو کەسە چاک نییە کە بانگەوازی خەڵکی دەکا بۆ ڕێگای خوا، بۆ لای خوا، وە کردەوەی چاکیشەکا و دەشڵێ من موسڵمانم. کەواتە ئەم سێ خاڵە زۆر گرنگە. بانگەوازی خەڵکی بکە بۆ ڕێگای خوا. خۆ قورئان نازانی دەتوانی قورئان بڵاوکەیتەوە. خۆ وتار نازانی ئەتوانی وتار بڵاوکەیتەوە. یەکەم دینی خوا بە خەڵکی بگەیەنە لە ڕێگای ئەکاونتەکەی خۆتەوە. ئەمە خاڵی یەکەم. دووەم، کردەوەی چاک ئەنجام بدە، چاکە بکە، چاکە، ئەوەی چاکە ئەنجامی بدە. سێیەمیش بڵێ من موسڵمانم، شانازی بە ئیسلامەتی خۆتەوە بکە. هەروەکو چۆن بێدینێ شانازی بە بێدینی خۆیەوە دەکات. داواکەم لە خوای گەورە و میهرەبان، یا ڕەبی خوای هیدایەتمان بدەی، خوایە گیان لە دوای مانگی ڕەمەزانیش بەردەواممان کەی، ئاخرمان بەخێر بگێڕی، نوێژ و ڕۆژو عیبادەتمان لێ قەبوڵ کەی، خوایە گیان هیدایەتی گەنجەکان و پیرەکانمان بدەی، ئاخرمان بەخێر بگێڕی، ئەوانەی نەخۆشن خوایە گیان شیفایان بدەی، خوایە گیان هەروەکو چۆن ئێستا کۆمان کردوە ئاوا لە بەهەشتا بە دڵخۆشی و بە بەختەوەری و کامەرانی کۆمان بکەیتەوە، خوایە گیان لەم مەجلیسە هەڵسین گوناه و تاوانمان پێوە نەمابێ، خوایە گیان لێمان خۆش بە ئەوەی کە لێرەی و ئەوەشی گوێی لێمان و ئەوەشی گوێی لێمان نییە، یاڕەبی خوای لە هەموومان خۆش بە. آمين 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 وصلى الله على محمد وآله وصحبه أجمعين.